تۆڕی ڕێکخراوەکانی هەڵەبجە و چالاکوانان سەبارەت بە تیرۆرکردنی دوو مامۆستای زانکۆی سەلاحەددین. ئێمە بە توندی ئیدانە و سەرکۆنەی ئەو هێرشە ناڕەوایە دەکەین کە لە ڕێکەوتی 28/6/2022 کرایە سەر زانکۆی سەلاحەددین و لە ئەنجامدا دوو مامۆستای زانکۆ شەهید بوون و کارمەندێکیش بریندار بووە. سەرباری ئەوە پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی کە سوگاری هەردوو مامۆستا دەکەین و هیوای چاکبوونەوەی زووش بۆ بریندارەکە دەخوازین. لێرەوە داواکارین کە دادگا بە خێرایی ڕێوشوێنەکانی جێبەجێکردنی کەیسەکە خێراتر بکات و تاوانبار سزای یاسایی خۆی وەربگرێت بە زووترین کات. هەروەها هەوڵ نەدرێت بە هیچ شێوەیەک لە ڕێگەی فشاری دەرەکی و پەیوەندیە کۆمەڵایەتیەکان یان هەر ڕێکارێکی دیکەی نایاساییەوە کەیسەکە بەلاڕێدا بدرێت ببرێت یان چارەسەرێکی دیکەی بۆ بدۆزرێتەوە. ئەمەش لە پێناوی ئەوەی کەوە ئاسایشی کۆمەڵایەتی بەرقەرار بێت و دڵنیایی بگەڕێنرێتەوە بۆ ناوەندە ئەکادیمیەکان کەوا خەریکی کار و چالاکیەکانی خۆیان بن. هەم مامۆستا و هەم فەرمانبەران و خوێندکارانیش لە کەشێکی ئارامە خەریکی توێژینەوە و کارە زانستیەکانی خۆیان بن. مامۆستایان و فەرمانبەران و تۆڕی ڕێکخراوەکانی هەڵەبجە 36/2022.